کاتتان باش بەڕێزان بەخێربێن بۆ چیرۆکە هەواڵ. خوێندکارەکەم بە پاس بنێرم بۆ مەکتەب یان بە تەکسیەک کە تەکسیەکی بۆ بگرم چۆن دڵنیا بمەوە کە لە پاس و تەکسیەکەیا سەلامەت و پارێزراوە بێ ئەگەر کێشەیەکیشی بۆ دروست بوو چۆن چارەسەری بکەم ئەمە هەوێنی سەرەکی ئەم شەوی چیرۆکە هەواڵە بەڕێزان هەمیشە وترێ کە مناڵان داهاتووی وڵات و نەتەوەن و بناغەن و زۆر شتی تریشە وترێ کەم قسەیە و بن و بنکڕی هەیە و هەروەها قسەیەکی سەرپێ نییە. مەبەستە سەرەکییەکە بە گرنگ سەیرکردن و بەهەند وەرگرتنی ئەو مناڵانەیە کە بە داهاتووی ئەم وڵاتەیان ئەزانین. بێگومان وشەی بەهەند وەرگرتن ئەگەر ببێ بە فیعلی یەکەم شت لە بەرپرسیارێتیمانەوە دەست پێکا بەرامبەر بە پەروەردە و فێرکردنی ئەو نەوەیە. پەروەردە و فێرکردن پرۆسەیەکی ئاڵۆز و فرەڕەهەندە و بەردەوام لەگەڵ گۆڕانکارییەکان و بەرەوپێشچوونەکاندا ڕەهەندەکانیشی ئەگۆڕێ. بە دڵنیاییش سیستمی پەروەردەی هەر وڵاتێک ئەبێ خۆی لەگەڵ ئەم بارودۆخانەدا بگونجێنێ. لەم بەرنامەیەدا ئێمە باس لە بەرپرسیارێتییەک ئەکەین کە بەرامبەر بە دیاردەیەک کە ئێستا هەیە و پەیوەندییەکی بەهێزیشی بە پەروەردە و فێرکردن و و بە بەڕێوەبردنیشەوە هەیە کە ئەویش بابەتی ڕێکخستنی هاتوچۆی خوێندکارەکانە و و حاڵەتیش هەبووە کە لەگەڵ ئاڵۆزبوونی شارەکان و زۆرتربوونی گواستنەوەکانە ساڵانە ژمارەیەک ڕووداو بەدی ئەکرێت و چەندین حاڵەت و دیاردەی نەخوازراویشی بەدوای خۆیا ئەهێنێ کە بە درێژای چیرۆکە هەواڵی ئەمشەو باس لەو حاڵەتانە و لە دەرەنجامەکانیشی دەکەین. پاکێجێکمان هەیە کە دەربارەی بابەتێکی دیکەیە وەکو دیوێکی ئەرێنی ئەم بابەتە وەکو دەزانین کە لە بەشێک لە وڵاتانی دنیادا بە گوێرەی یاسا و ڕێنمایی مامەڵە لەگەڵ ئەو هێڵی گواستنەوانەدا ئەکرێت کە هاتوچۆی خوێندکاران پێی ڕێکدەخرێت. لە کوردستانیش تا ئێستا یاسا و ڕێنمایەکی تایبەت نییە بۆ ئەو بابەتە و ئەمەش هۆکارە بۆ ئەوەی کە بەردەوام بەشێک لە خوێندنگاکان کێشەیان بۆ دروست ببێ بۆیە بەشێک لە خوێندنگەکان لە ڕێگەی بەڕێوبەرەکان خۆیانەوە یاسایان بۆ دانراوە و ئەمەش دەتوانرێت کەمێک لەو گرفتانە لە نێوان شۆفێرەکان و خوێندکارەکاندا کە دروست دەبن کەمی بکاتەوە. پاکێجێک دەبینین کە ڕوویەکی ئەرێنی یان جوان و گرنگی ئەو پەیوەندییە یاخود ئەو جۆرە کەسانەیە کە هاتوچۆ بە خوێندکارەکان دەکەن کە پێکەوە بینەری دەبین. دە ساڵە شۆفێری پاسی خوێندنگاکانە، ڕۆژانە هاتوچۆ بە 60 خوێندکار دەکات. وەک خۆی دەڵێ تا ئێستا ڕووبەڕووی هیچ گرفتێک لەگەڵ خوێندکارەکاندا نەبووەتەوە، چونکە هیچ پەیوەندییەکی هاوڕێیەتی لەگەڵ خوێندکارەکاندا دروست نەکردووە. لەگەڵ خۆشم و ڕەفیقەکانیشما هیچ کێشەیەکمان نەبووە، هیچ گیروگرفتێکمان نەبووە و بۆ نموونە لەوە چێ من بچکۆلەکەی ناویان بم دە ساڵە لێرەم تیامانەیە شانزە ساڵە لێرەیە تیامانەیە بۆ نموونە کچەکەی لێرەیە یەک دوو سایەقمان هەبوو بۆ نموونە لێرە ئەگەر ئیلاقەیەک یا نامەگۆڕینەوە شتێک هەبێ لەگەڵ تەلەبەیەکە ئیزنمان ناوە چکا بۆ بە حوکمی ئەوەی ئێمە کەسابەتەکەمان پیشەکەمان ئەمەیە لێرە ئیکەین ناکرێ پیشەکەی خۆمان ناشرین کەین کە تەلەبەیەک کە لەگەڵمان سەرەکەوێ سەلام و عەلەیکوم کە دائەبەزێ خواحافیز بۆ نموونە کاتێک کە سەری مانگانیش کە کرێ کۆ ئەکەینەوە زەرفی پارەکانیان ئەینێ و پارەکانمان بۆ ئێنن باقی وەسەلام ئێمە بەس ئەمەمان هەیە. گرفتی سەرەکی دایکان و باوکان لەگەڵ بەشێک لە شۆفێرانی پاس، بوونی پەیوەندییەکی هاوڕێیانەیە کە کاریگەری لەسەر ڕەفتاری خوێندکاران دروست کردووە و کاتێکی زۆری دەوێت تا ئەو متمانەیە دروست دەبێت. کێشەکان بە تەنها بە دایکان و باوکان چارەسەر ناکرێن و دەبێت پەروەردە و مامۆستاکانیش هاوکار بن. تۆ ئەو مناڵە تەسلیمی ئەو سایەق پاساکەی من بۆ مناڵەکەی خۆم بۆ نمونە تا گەێنێتە مەکتەب ئەبێ ئاگای لێ بێت و چ جاری لەو سەریشەوە کە ئیهێنێتەوە ئەوە نابێ ئەوە کارێکی نە نایاساییە کارێکی دروستیش نییە. وەزیری پەروەردە ئەبێت لە لە کۆبوونەوەکانیانا لەگەڵ مامۆستایان و لەگەڵ پەروەردەکانی تری ڕۆژئاوا و ڕۆژهەڵات و هەمووی کۆبوونەوە بکا و ئەو شتانە یەعنی بەرنامەی بۆ دابنرێت. لە جیهاندا شۆفێری پاسی خوێندنگاکان دەبێت خاوەنی بڕوانامەی کارکردن بن و ڕاهێنرابن پەیڕەوی چەند یاسایەکیش بکەن، لەوانە، نەخواردنەوەی مەی و پاکڕاگرتنی نێو پاس و سەرژمێریکردنی خوێندکاران لە کاتی هەڵگرتن و داگرتنیان، دانەگرتنی خوێندکار لە شوێنی دیکە و هەڵگرتنی بەرپرسیارێتی و ڕێگەنەدان بە ئەنجامدانی کاری نەشیاو و نایاسایی، بەڵام لە هەرێمی کوردستان تا ئێستا هیچ یاسایەک و پێوەرێکی لەو جۆرە بوونی نییە. نیان بارزان، کوردستان 24، سلێمانی. بەڵێ بەڕێزان دیارە ئەوەی کە لە ڕاپۆرتەکەدا بینیمان دیوێکی بابەتەکەیە کە پێدەچێت هەندێک جار و بە زۆرینەش مامەڵەیەکی باش هەبێت لە نێوان خوێندکارەکان و ئەو شۆفێرانە و پەیوەندیەک بێ کە زۆر پێویست نەکات توند و تۆڵ بێ بەڵام ئەم بابەتە دیوی جیاوازی هەیە کە لە ڕوانگە کۆمەڵایەتیەکە و لە ڕوانگە دەروونیەکەوە و لەو کەیسانەش کە هەبوون میوانم هەیە کە دەمەوێت لەگەڵ میوانەکانما تاوتوێ بکەم. واران ئەحمەد دەروونناسی پەروەردەیە بە خۆشحاڵی لە ستۆدیۆ میوانمانە زۆر بەخێرهاتی واران خان هەروەها زانستزانا وەکو کۆمەڵناسێک میوانمانە بە خۆشحاڵیەوە هەروەها دکتۆر دیلمان ئازاد پزیشکی دادوەری بە شێوەی سکایپ و بە شێوەیەکی ڕاستەوخۆ میوانمان دەبێت بەر لەوەی کە گفتوگۆکانم لەگەڵ میوانەکانمانە دەست پێ بکەم هەندێک ڕوونکردنەوە هەیە کە دیارە پێشنیاز و و سەرنجی خەڵک و خوێندنگاکانە سەبارەت بەوەی کە دەکرێت بە چ میکانیزمێک و بە چ ڕێوشوێنێک هاوسەنگییەک یاخود ڕێوشوێنێکی تەندروست دروست بکرێت کە گرفتی هاتوچۆی قوتابیان چارەسەر بکرێت. ئەوەی کە ئەوان وەکو پێشنیاز بۆ ڕای گشتی و بۆ پەروەردەش پێشنیازیان کردووە ئەوەیە کە دۆسیەی تایبەت بە شۆفێر هەبێ وەکو لەم ڕوونکردنەوەدا هاتووە بە شێوازی گرافیک و شۆفێرەکە کورد بێ و خێزاندار بێت، دیارە ئەمانە هەمووی پێداچوونەوەی وردی بۆ کراوە، دەزانین کە هەر یەکێک لەمانە دەکرێت کاریگەری بکاتە سەر ئەو پەیوەندییە یاخود ئەو جۆرە مامەڵەی کە ئەکرێت شۆفێرەکان لەگەڵ خوێندکارەکاندا ئەنجامی بدەن و تەمەنی لە چل ساڵ کەمتر نەبێت و ناو پاسەکان کامێرای تیادا بێت کە ئەمە یەکێکە لەو خاڵانی کە زۆر پێداگری لێکراوە کاتێک کە سەرنجی دایک و باوکان بۆ ئەم بابەتە وەرگیراوە تێبین دەکرێت کە زۆرینەیان هاوڕان لەسەرەوەی کە بوونی کامێرای چاودێری زۆر زۆر گرنگ بێ و هەروەها دانانی تابلۆی گواستنەوەی خوێندکاران لەناو قوتابخانەکانا سندوقی سکاڵا هەبێ بۆی خوێندکار فێر ببێت کاتێک کە کێشەیەکی هەیە بتوانێت سکاڵای هەبێ و لێنەدانی گۆرانی بە دەنگی بەرز کەمە یەکێکە لەو گرفتانەی کە من ئەمڕۆ دەمەوێت ببورن ئەم شەو دەمەوێت لەگەڵ میوانەکانمان بە وردی لەسەر ئەو بابەتەش قسە بکەین. هاوکات کۆمەڵێک پێشنیازی تر هاتوون کە بەکارنەهێنانی ئینتەرنێت و پەردە لەناو پاسەکانە دیارەوە کۆمەڵێک شتن کە پێشتر تێبینی کراون دەشێت هەندێک لە خێزان و دایک و باوکەکان ئەمەیان بە چاوی خۆیان بینی بێت کە لەوانەیە لەناو هەندێک لە ئۆتۆمبیلەکانە پەردە هەبێت کە دەزانین ئەم حاڵەتێکی ناپەروەردەیە وەرگرتنی کرێی پاس بە شێوازێکی ڕێکخراو بێت واتە نەتوانرێت سەربەخۆ و کەسەکان خۆیان دەستنیشانی بکەن هەروەها دانەبەزاندنی خوێندکاران لە دووری ماڵەوە کە هەندێک جار دەوترێت خوێندکارەکان ئارەزوومەندن لەوەی کە لە کوێ بیانەوێت و چۆن پێیان خۆش بێت دابەزن کە هەندێک جار بەبێ ئاگاداری خێزانەکانیان ڕوودەدات و هەروەها ئەوەی کە زۆر زۆر گرنگە بوونی بەڵێننامەیەکە کە لە شۆفێر وەربگیرێت واتە هەر کەسێک بیەوێت و یان ئارەزوومەند بێ یان ئۆتۆمبیلێکی تایبەت بە هاتوچۆیە بێ نەتوانێت بەبێ پڕکردنەوەی بەڵێننامەیەکی تایبەت ئەو کارە ئەنجام بات ئەمە ئەو ئەو پێشنیازانەن کە وەکو وتم پێشنیازی بەشێک لە خێزان و هەروەها لە بەڕێوبەری خوێندنگاکان بوون کە باسیان لێوە کردو و بە گرنگ و بە چارەسەریان بینیوە دەست بە گفتوگۆکەمانەکەم واران خان. ئەوەی کە ئێوە تێبینی دەکەن ینی لە ڕوانگە دەروونیەکەوە ڕەنگە زۆر کەس هەیە بڵێ ماوەیەکی زۆر کەم لە نێوان ئەو مامەڵەیەدا هەیە ڕەنگە بڵێن پێویست بەو وردیە ناکات ئەو پێتان وایە لایەنی دەروونی یاخود مامەڵە و ڕەفتاری شۆفێرەکان کاریگەری بکاتە سەر خوێندکارەکان؟ لە لایەن دەروونناسان باوەڕ وایە حەتا یەک ڕەفتاری بچووک کە لە چرکەیەک بتوانێت ڕوو بدات ئەتوانێت کاریگەری خۆی هەبێت لەسەر هەر خوێندکارێک یان هەر سەر مناڵێک کە بگاتە تەمەنی پێش خوێندن. بەر لەوەی بڕۆم ناو بابەتەکە من زۆر بە کورتی باسێک لەوە بکەم کە دابینی پاسێکی گونجاو شیاو هەم لە ڕێگای سایەقەوە و هەم لە ڕێگای مەکتەبەوە ئەمە پرۆسەیەکە کە تەنها یەک لایەن بەرپرس نییە خێزان لە لایەنی خۆی بەرپرسە خوێندنگەکان بەرپرسن و حەتا ئەو کەسەی کە ئەبێت بە شۆفێری ئەو پاسە لە پەروەردەی ئەو مناڵە لەو موددە کەمە بەرپرسە. چۆن؟ ئێستا عەرزیەکەمە خدمەتان. باشە. لە نازانم ئێستا قانون لێرە چۆن بێ بەڵام لە شارێک سەندیگای تەکسی ڕانی و شارەوانی بۆ دابینکردنی پاسێک تایبەت بە خوێندنگە ئەمانە هەمووی بەرپرسن پێکەوە ئەتوانن بە یەکەوە یەک پەکێجی دروست بۆ ئەوەی کە پاسێک هەبێ هەم لە باری دەروونی کارگەری لەسەر مناڵەکە دانێ شوفێرەکە کە باش بێت هەم لە باری باشە تەندروستیەکەی بەڵام بگەیەنێتە واران زەمان. خان ئێستا لە هەر کەسێکی تریش بپرسین ڕەنگە هەر جوابێکی وامان باتەوە بەڵام ئێوە لێرەن بۆی کە پێمان بڵێن ڕێگە تەندروستەکە چۆنە مامەڵە تەندروستەکە چۆنە ئەگەر بۆ نمونە حکومەت پێشنیازی کەسێکی وەکو ئێوە وەربگرێ ئێوە پێیان ئەڵێن چی بکەن باشە؟ خۆب عەرز یەکەمە خدمەتان لە خێزانەوە دەست پێ بکەین یەکەم کۆمەڵگە کە مناڵ لە ناوی پەروەردە بێ خێزانە بچوکترین کۆمەڵگەشە وانیە؟ ڕاستە. زۆر ڕوون و ئاشکرایە بە پێ ئەو نەزەریە جیاوازانە و بە پێ ئەو باوڕانە کە هەیە لە ڕووی زانستەوە باوڕ پێ کراوە مناڵان تا پێش تەمەنی حەوت ساڵ بە هەر جۆرێ پەروەردە ئەکرێن ئاوێنەکە لە تەمەنی گەورە ساڵیان و یەکەم شوێنیش کە مناڵ. لەناو خێزان یەتە دەرەوە یان ڕەوزەیە یان مەکتەبی سەرەتاییە. ئێستا زۆربەی مناڵانی ئێمە لە دوای کرۆناوە تۆزێ دابڕینی زۆریان بوو لە ڕۆزە بە زۆربەشیان نەڕۆشتنەوە بەشداریان نەکرد لە ڕەوزەکان. ئێستا ئێمە بین لە مەکتەبەوە دەست پێ بکەین. مناڵێکم پەروەردە کردووە حەوت ساڵ بە باش و خراپ لەبەر دەستم بووە بە هەر عادەتێک کە پەروەردەم کردووە. یەتە ناو شوێنێک بە ناوی خوێندنگا یەکەم شوێنی جیاواز لە خێزان کە یاسای هەیە سنووری هەیە و ئەو ئازادی کە پێشتر هەیبوو لە ناو خێزان نیەتی لە واستەی خێزان و خوێندنگا ئێمە پاسمان هەیە لە ساڵانی زۆر دوور نا دایک و باوکەکان زۆربەی کات خۆیان مناڵانیان ئەبرد بۆ مەکتەب حەتا ئەگەر پێویستی بە ڕۆشتنێکی دە دەقەیی چارەکی بوایە بەڵام ئێستا ئەگەر مەکتەبەکە لە سەمتری لە دوو سەمتری خانوەکەش بێت دایک و باوک بە نوعی ئەم تەمەڵیە لەناو هەمومان زیای کردووە جیا لە بابەتی دەوام و ئەوانە وا زیای کردووە کە حازر نین سامەتر دوورە لە مەکتەبەکەم بە سەیارەکەم ئەیبەم حەتا ئەگەر پاسیشی بۆ نەگرم بەڵام من وەکو دایک و باوکێک کە مناڵەکەم ئەنێرمە ناو کۆمەڵگەیەکی جیاواز لە خێزان چۆن ئەتوانم هەندێ ڕێگە چارە بخەمە بەردەستی مناڵەکەم هەندێ فێرکاری بکەم فێری هەندێک یاسای بکەم کە لەناو پاسە چ هەڵسوکەوتێکی هەبێت یعنی یەکەم ڕێنمایی لەلایەن خێزانەوە بە مناڵ دەدرێ من مناڵێکم هەیە کە ئەمەوێ سەرکەوێ بە پاس کە ئەمەوێ پاس بەکاربێنێ بۆ ڕۆشتن جوانە یانی ئێوە ئەتانەوێ بڵێن سەرەکیترین ئەرکەکە لەسەر پەروەردەکردنی مناڵەکەیە بۆی کە چۆن تەعامول بکا. بە دڵنیاییەوە یەکەم خێزان وتمان یەکەم کۆمەڵگە خێزانە چۆن پەروەردەت کردووە هێناوتە ئێستا هێنیتە ناو کۆمەڵگە تۆ ڕێگایەکت هەیە بۆ گەشتن بە مەکتەب پاسە یەکێک لە بچووکترین کۆمەڵگەکان کە حەتا ئەگەر چارەک بێ نیو سەعات بێ سەعاتێ بێ بۆ گەشتن بە خوێندنگە کاریگەری هەیە لەسەر پەروەردەی مناڵ لە ڕوانگەی خێزانەوە من ڕۆڵی دایک و باوک باس کەم بە مناڵەکەم ئەڵێم کە کاتێک پاس بە تەواوەتی وەستا ئینجا بۆت هەیە کە سەرکەوی. پەلە ناکەی لە سەرکەوتن، پەلە ناکەی لە دابەزین وە مەسافەی کە ستاندارد بێ لە بەینی مناڵەکەم و پاسەکە نیشانی ئەدەم. لە پشتی پاسەوە نابێ بڕوا. ئەگەر مەجموعەیەک مناڵ وەستاون ئەیانەوێ سەرکەون بە ڕیز بوەستن. بە ڕیز بوەستن پاڵ نانێ بە تەلەبەی ترەوە. سەیرکەن بەم شتانە ئێمە فێری ئەکەین کە سەبری هەبێت، سەبری هەبێت. ڕێز بگرێ لە مافی بەرامبەرەکەی، لە مافی ئەو تەلەبەی کە لە ڕیزەکە وەستابا. وە دوایەوە کە سەرئەکەوێ ڕێز لە سایق ئەگرێ، سەلامی لێکا، لە شوێنی خۆی دائەنیشێ و شتێکە نە خێزان و نە سایق پاسەکان هیچ گرنگیەکی پێ نادەن ئەوەی کە مناڵ لەسەر کورسی ئەبێ خۆی ببەسێتەوە. بەڵام ئێستا چونکە تەلەبەی سەرەتایی بە تایبەت هەموویان بچووکن دووسێ تەلەبە لەسەر کورسیەک دانیشن یا سێ تەلەبە لەسەر دوو کورسی دانیشێ کە خوای نەکەردە بە ڕووداوێکی زۆر سادە ئەتوانێ کاریگەری هەبێ حەتا گەر کاریگەری جیسمی نەبێ لەسەر مناڵەکە لە باری دەروونیەکەوە چەند ئەیترسێنێت. زۆر باشە دەزانم کە وردەکاری زۆرت لایە و پێشتریش قسەمان کردووە کە دەتەوێت بەڕاستی بەرچاوڕوونی پێویست بی بە هەم بە خێزانەکان و هەم بە خوێندنگاکانیش لەوەی کە کرێت چۆن ڕێبکەون بەڵام درێژەیە بە قسەکانمان کاک زانست گرنگترین ئەو شتانەی کە یان ئەو کێشانەی کە ئەم جۆرە وەکو ئەوترێ ناڕێک و پێکی و ناڕێکخراویی کە لە سیستمی هاتوچۆکردنی ئەم خوێندکارانەیە هەیە دیارترین ئەو کێشانی کە ئەکرێ بە دوای خۆیان بێنێت چییە؟ سڵاو لە جەنابتان سڵاو لە ئەو زۆر سپاس لەو دایک و باوکە بەڕێزانی کە ئێمە میوانی ماڵەکانی ئەوین لە ڕێگای شاشەکەی جەنابتانەوە ئەڵبەتە با بزانین ڕیشەی ئەم بابەتە لە کوێوە سەرچاوەی گرتووە پێم وایە گەر بە ڕیشەکەیا بچینەوە چارەسەرەکانی تا ڕادەیەک ئاسانترە بێ چونکە بەشێکی ئەکرێت چارەسەر بکەین بەشێکی ئەکرێ بدەین لایەنی پەیوەندیدار من بەر لەوەوە خۆشحاڵە بوومە گەر نوێنەری شۆفێرە بەڕێزەکانمان لەگەڵا بووە چونکە دڵنیام ئەوانیش قسەی خۆیان هەیە ئەوانیش بەڵام قسەمان لەگەڵا کردوون یانی لە هەر شوێنێکا پێویستە بە دڵنیای وەڵامی پەیوەندیدار هەبوایە پێم وایە باشتر بوو ئەم ئەم با بڵێین ئەم دیاردەیە چونکە لە کۆتایە مە دیاردەیە ئەم دیاردەیە لە دوای 2003 سەری هەڵدا بە تایبەتی ئەو کاتێک کە ئێمە جۆرە جۆرەکان سەرمان کرد بە ڕەفاهیەتە و جۆرێک جگە لەوەش بەڕاستی بەشێکی پەیوەندی هەبوو بە هەندێک لە بڕیاری بەڕێوەبەرەکان کە بڕوام وایە بڕیارێکی نا پەروەردەیی بوو بۆی کە چی بوو بڕیارەکە؟ ئاه من لێرە تەمەناکەم کە بەڕێز وەزیری پەروەردە ئەمە ڕاست کاتەوە کە پار بەڕێز بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی تەقریبەن نووسراوێکی لەم شێوەی کرد بەڵێ. ئەوە بوو کە کۆمەڵێ بەڕێوەبەر بۆی کە بڵێ قوتابخانەکەی من قوتابخانێکی زۆر باشە وتی من تەنها ئەو قوتابیانە وەرەگرم کە نمرەیان 96 و 97 ە من ناچار بووم کە مناڵەکەی من لە گەڕەکی مامۆسایانەوە بنێرم بۆ گەڕەکی بۆ منە هەوارە بەرزە. بە پێچەوانەوە پێشتر ئێمە ئەزانین، ئەوانەی کە وەکو من پیرن، ئەزانین کە ئەو کاتەی ئێمە. قوتابخانەمان تەواو کرد تەمەنێکمان هەیە ئەو کاتی قوتابخانەمان تەواو کرد ڕاستەوخۆ قوتابخانەی ئەلف پابەند بوو بە من بۆ نمونە لە شەشی ئیبتیدای و کاتە بە قوتابخانەیەکی ناوەندیەوە لە دوای ناوەندیەوە بە قوتابخانەیەکی ئامادەییەوە ئەوە نەبوو من بێم بزانم لە کوێ ئەچم هەڵەبژێرم کام مەکتەبە زۆر باشە و کامە زۆر خراپ چی مەکتەبی باش و خراپمان نابێ هەبێ هەموو مەکتەبەکان باش بن نابێ پێمان وابێ کە تەنها ئەم مەکتەبە هەموو مناڵەکان بەرین ئەوێ دە خەرکی دەستماچکردن بین هەموو دایک و باوکێک زانسار ئیزافەتەن بۆ قسەکانی جەنابیان یانی ئەمڕۆ من قسەم لەگەڵ چەند کەسا کرد کە لە دەرەوە ژین و مناڵیان هەیە کە ئەم سیستمە لەوێ چۆنە یانی چۆن مناڵەکانیان ئەوان ئەڵێن هەموو گەڕەکێک ژمارەی خوێندنگا دەستنیشان تۆ بۆت نییە مناڵەکەت بەریتە دەرەوەی ئەم گەڕەکانە و ژمارەی خوێندنگا ئەخرێتە بەردەستە مناڵەکەت لە یەکێک لە خوێندنگاکانە دابنرێ ینی تا ڕادەیەکی زۆر لە هەمان ناوچە ڕێکخراوە کە تۆ بتوانی فەرموو. لە ڕاستیا خاتوون پێشترش هەر ئاوا بوو ئێمە لەو کۆڵانی خۆمان هەر کەسێکی تر لەو چەند مەکتەبە تۆ ئەگوازرایتەوە بەڵام کە کۆمەڵێک ئەم شتە هات بە ناوی کۆمەڵ مەکتەبی نمونەیی بە ناوی مەکتەبی نمونەی کرایەوە کە دووبارە کەمە خراپ بوو بێ هەموو مەکتەبی نمونەیی بێ من بەڕێوبەری قوتابخانەیە بووم وتم نا من هەموو بەڕێ هەموو قوتابیەک وەرناگرم لێ بوومە شتێکی جیاوازتر ئەبێ واران خان 97 بێ ئەگەر ماڵەکە لە تەنیشتی منا بێ مادەم 80 هەیە من وەری ناگرم ئیتر من نیسبەی نەجاحم زۆر باشە ئیتر کە نیسبەی نەجاحم باشە خەڵک وێزانی مامۆستاکانی فڵان مەکتەب بە جۆرێک بۆ بە دەستکەوت بۆ خوێندنگاکان مەبەست ئەمە زۆر بە ئاسایی ئەکرێ وەزارەتی پەروەردە وەکو جارانی لێ بکاتەوە. ئەمەی لێرە کۆمەڵە شتمان بۆ ئەگەڕێتەوە. لە ڕاستیا لە ڕووی ئیقتسادیەوە من ساڵی پار focal point ی مەشروعێک بووم بۆ گەڕانەوەی خوێندکاران بۆ بۆ قوتابخانە. بەشێک لە قوتابیەکان گرفتیانەوە بوو کە پارەی پاسیان پێ نییە. ئەی لە بەکرەجۆوە چۆن بچم بۆ نمونە بۆ عەواڵ، لە عەواڵەوە چۆن بچم بۆ بۆ ناو شار؟ پارەی پێ نەبوو واز لە قوتاب لە قوتاب لە لە قوتابخانە نابوو کە بۆ نمونە قوتابی کچ بوون با ئەوە بڵێین. ئەمە چارەسەرکردنی بەم شێوەیە پێم وایە ئاسانە. ئێمە کە ئەمان چارەسەر کرد کە وەزارەتی پەروەردە وتی ئەبێ مەکتەبەکان لە خوێندکارەکانی سنووری خۆیان وەربگرن پێویست بۆ ناکا من وەکو دایک و باوکێک بچم خێرا تەکلیف لە جەناب بکەم لەو کەم مناڵەکەم لە فڵان شوێن وەرگیرا بیکەنە فڵان قوتابخانە مرتاح ڕاحەتم قوتابخانە قوتابێکم لە قوتابخانەی ئەلف ئەمساڵ دەرەچێ ئۆتۆماتیکی ئەچێتە قوتابخانەی با کە لە ناوچەکەی منە. باشە کاکە بەمە ئێمە چی قسەکەمان چارەسەر ئەکەین؟ لەسەر ئەوەیە ئەگەر وانەبێت چی ڕوەیا یانی بۆس ئێستا بەمە چی ئەکەین؟ کێشەکان چیە؟ کێشەکان چیە؟ یەکەم باس لە ئەو قەرەباڵغیە بکەین کە بەیانیان دروست ئەبێ لە کوردستانا کە مەکتەب ئەکرێتەوە ژیان نامێنێ کاڵم ژیان نامێنێ لەبەر ئیزدیحام ئیتر عەسابێکی شۆفێری بکەی بۆ ئێمە نزیکی لەوانە ملیۆن و نیو خوێندکارمان هەبێ ئەم ملیۆن و نیوە مناڵەکەی من لەم سەری شارە چێ بۆ ئەو سەری شار ئەوەی ئەوێش بە ئەوی جێ بۆ عەکسەوەیە ئێرە تۆ سێ لەوە بکەرەوە باشە بەڵێ. ئەمە ئەو لۆد و ئیزدیحامە باسی بەنزین و باسی جادە و باسی حادیسە و باسی ژینگەی پیسبوون و ئەوانەش بەهەند نەکەین بەڵێ. باسی ئەوەی کە چەند ئێمە پارە لەمە سەرفەکەین یەک شتی تر کە بەڕاستی ئەم بابەتە ئەتوانین بیکەین کولتوری بە پێ ڕۆشتنمان پیادە ڕۆشتنمان کوشت ئەها جاران بیرمان دێت چەند جوان بوو ئاڵا واڵا من بە جلی بە پانتۆڵی ڕەساسی و قەمیسی سپیەوە ئەچووم تۆ بە نیلی و بە سەدرێکی نیل و بە جدی پێ بڵێم دیمەنێکی زۆر جوان بوو یعنی زۆر جار من بەیانیان کە ئەڕۆمە دەرەوە بیر لەوە کەمەوە ئەم نەما یعنی ئەوە نەما کە من بیرکەمەوە ئەمە قوتابەکانی مەکتەبی ئەلفن ئەمە قوتابەکانی مەکتەبی بان یعنی ئەم جۆرە لەما ئەوە نەما من و واران خان هاوڕێ بووین بەیەکەوە جانتاکەمان ئەکرد بە شانێ دە دەقە دوور بووین ئەچین هەتا ئەوێ ئەبووینە دەستە خوشک ئەبووینە دەستە برا ئەبووینە ئەمانە لەبەرەوە ئەم بەم تەعلیماتە بەسیتە ئەتوانین ئەمە چارەسەر کەین کە ئەمە پێم وایە کارێکی قورس نییە ئینجا ئەوەی کە ئێستا هەیە ئەمری واقعە ئەوەی کە ئێستا ئەمری واقعە کۆمەڵێک شوێن هەیە هەر دوورە لێمانەوە کۆمەڵێک شوێنێک کە پەروەردە قوتابخانەی نییە بەداخەوە لە 2014 قوتابخانەی تازە توان نەکراوەتەوە کەمە کارەساتە بە تایبەتی ئەم گرفتە لە کوێ سەری هەڵداوە؟ لە ناوچەکانی کە تازە کراون، گەڕەکە نوێکان. گەڕەکە کۆنەکان، قوتابخانەیەکت هەیە 200 تەلەبەی تیایە، 100 تەلەبەی، 180 تەلەبەی تیایە. لە قوتابخانەیەکی تر لە سلێمانی پۆل هەیە 47 تەلەبەی تیایە. من بە معاونێکی بەڕێز یاریدەری بەڕێزی قوتابخانەکەم لە گەڕەکێکی ناوشاری سلێمانی دەروی شەستی وتی 47 خوێندکارم هەیە. بەڵێ ساڵانە ئەو گرفتە باس ئەمە ئەکرێ. بەڵێ. گرفتێکی قورسە. بەڵێ. ئەمە ئەکرێ جۆرێکی تر بکەینەوە، حەملەیەکی تر بکەینەوە بۆ قوتابخانە لەو شوێنانە بکەینەوە کە گەڕەکە نوێکانە بۆ گەڕەکە نوێکان ژمارەی تەلەبەیان چۆن ئەمە ڕوون کەمەوە لەبەرەوەی دایک و باوکە تازەکان کە زەواجەکەن ئەچنە گەڕەکە نوێیەکان ئەوەی گەڕەکە کۆنەکان دایە پیر و باوە پیرەکان کە توانای مناڵ خستنەوەیان نەماوە باشە ئێستا ئێمە بابەتێکمانەیە ئەوەیش بەداخەوە گواستنەوەی گشتیمان نییە من هیوادارم ئەو قیتار و میترۆ شتانی کە باسەکرێن بکرێت ئەرزی واقع لە ڕاستی ئەمانە شتی قورس نین لە ڕاستی ئەمانە شتێک نین کە بتوانین کورد نەتوانێ بیکا یەعنی عەجەبە هەموو میللەتانی دنیا هەیان بوو بۆ ئێمەی کورد نەتوانین یەعنی ئەرزمان نییە پارەمان نییە عەقڵمان نییە بۆ نەتوانین میترۆ دانین لە تاسوجەوە بڕوا بۆ بۆ بەکرەج بۆ ڕاپەڕین بڕوا بۆ. عەربەت بڕوا بۆ هەولێر ئەمە شتێکە ئەکرێت کە لە کەرتی تایبەت بکا. وڵاتانی دنیا کاک زانست یانی ئەمە ئاسانکاریەکی ئەونە نەوعی و گەورەی بۆ خەڵک کردووە هەر ئەوان نازانن کە قەدری ئەوە بزانن کە لە وڵاتان زۆر ئاسانیشە ئەمە. کاک زانست دەزانم کە دەتانەوێت زۆر زیاتر لەسەر ئەم بابەتە قسە بکەن دکتۆر دیلمان ئازاد بە شێوەی سکایپ لەگەڵمانە کە بەڕێزیان پزیشکی دادوەریە و لە سویدەوە لەگەڵمانە دکتۆرە سڵاوت لێ بێ سپاس بۆ ئامادەبوونە لە بابەتێکی زۆر سەرنجڕاکێشەوە لەگەڵتان دەست پێکەم پۆستێکتان کردبوو لە هەژماری خۆتان دەمێ بزانم ئێوە لە تێبینی ئێوەیە لەوەی کە ئێوە ئەزمونتان هەیە ئەو حاڵەتانی کە وای لێ کردوون چیرۆکێک لە ئەکاونتی خۆتان لە هەژماری خۆتان بڵاو بکەنەوە چییە ئێوە بۆ ئێمە بۆ بینەرەکانمانی ڕوون بکەنەوە کە چی ڕۆیە لەو نێوەندەیە. سەرەتا سڵاو و ڕێزم هەیە لە بۆت لۆنا خان و سوپاس بۆ بەرنامەی چیرۆکە هەواڵ کە بابەتێکی زۆر زۆر سەرنجڕاکێشتان سوپاس بۆ هەڵبژاردووە. تۆش. بابەتەکە سەرەتا باسی ئەو چیرۆکە بکەین ئەوە چیرۆک نییە ئەوە ڕووداوێکی ڕاستەقینەیە ڕووی داوە لەناو کۆمەڵگای ئێمە بەڵام ئەوە تاکە ڕووداو بەڵێ نییە چونکە هەر شتێک کە من بەڵێ باسی دەکەم لە هەژماری تایبەتی خۆم ئەوە بە ئەکیدی لە حاڵەتەوە دەرچووە بۆ بە دیاردە واتە شتێکە ڕوو دەداتن ڕۆژانە ڕووی داوە ڕوو دەدا و هەیە لە ناو کۆمەڵگادا بۆیە ئێمە باسی دەکەین بۆ ئەوەی وەکو هۆشیاریەک بێ لە بۆ کۆمەڵگا کەوا ئەگەر نەتوانین ڕێگریشی لێ بکەین بەڵام ژمارەی کەم بکەینەوە. سەبارەت بەو بەسەرهاتە بەسەرهاتێکی ڕاستەقینەیە کە لە یەک لە خێزانەکان ڕوویداوە لە دوو لە خێزانەکان ڕوودەدا و ئەو دەست درێژیە سێکسیەی کە باسم کردبوو شتێک نییە کۆمەڵگا لێی بەدوور بێ شتێکە ڕوودەدا لەوانەیە ڕۆژانە ڕوو بدا لەوانەیە لە هەموو کۆمەڵگایەک بێ بەڵام ئەوەی کە جیاوازە لەگەڵ کۆمەڵگای ئێوە ئاگاداری ئێمە. چەند کەیسن؟ زۆرە ئەو ئەو حاڵەتانەی ئێوە تێبینی دەکەن زۆرە و پەیوەندییان هەیە بە هێڵەکانی هاتووچۆ و بۆ مامەڵەی کە لە نێوان شۆفێرەکان و خوێندکارەکانا دروستە بێ؟ لۆنا خان، سەبارەت بە دەستدرێژی سێکسی ئەوە ئەمە ناتوانین بڵێین تەنها تایبەتە بە شۆفێرەکانەوە یان تەنها تایبەتە بەو شتەوە شتێکە ڕوو دەداتن بەدڵنیای بەدڵنیای ئێمەش نامانەوە بڵێن بەڵام باسی ئەو کەیسانەم بۆ بکەی کە پەیوەندیان هەیە بەو بابەتەوە. زیاترینی ئەو کەیسانەی کە ئەو شتانە کە ڕوو دەدا و من بینیمە وەکو پزیشکێکی دادوەر کە 14 ساڵە لەو شوێنە دەوام دەکەم زیاترینی ئەو حالەتانە بۆ کە شۆفێرەکە تەنها هاتووی بە یەک قوتابی کردووە واتە ئەگەر پاس بێ باشترە ئەوە کەمترە ڕوودانی ئەو شتە و لە بیدایەتەوە باستان کرد زۆر بە جوانی کە چارەسەرێکی جوانە ئەگەر بێت و بە کامیرەی چاودێری هەموو پاسەکان چاودێری بکرێتن و لەگەڵ ئەوەشدا ئەو کەسەی کەوا دەبێتە شۆفێری ئەو منداڵانە دەبێتن کەسێک بێتن کەوا لایەنی دەروونی تەواو بێ کەسێک بێتن بە تەواوەتی پشکنینی تەندروستی لەبۆ کرابێتن کەوا ئەو کەسە کە هیچ پێشتر شتێکی وای نەکردووە، شتێکی وای بەسەر نەهاتووە و شەش مانگ جارێک لە ڕووی دەروونییەوە ئەو کەسە دووبارە پشکنینی بۆ بکرێتەوە، چونکە ئێمە مرۆڤین هەموومان لایەنی تەندروستی دکتۆرە لەوانەیە. دیلمان مەبەستت چییە لە لایەنی دەروونی؟ ڕەنگە ئێمە ئەگەر ئیجرائاتێکیش بکرێت لەم ڕووەوە پێویست بکا کە بنەماکانی ئەو کەسە دیار بێ، پێشینەکانی دیار بێ، مەبەستان چییە؟ یانی ئێوە بۆ لایەنی دەروونی بە هەند و بە گرنگ دەبینن؟ یەک لە کاریگەرە نەرێنیەکانی دەستدرێژی سێکسی کە بەسەر منداڵێک دێتن ئەوەیە کە خۆی گە گەورە دەبێتەوە لەوانەیە وان پێت لایەنە دەروونیەکان زۆر باشتر لە ئێمە بیزانن کە گەورە دەبێ ئەو کەسە هەمان ڕەفتار دووبارە دەکاتەوە بەرامبەر منداڵان کە ئەوە یەکێکە لە کاریگەرە نەرێنیەکانی لەوانەیە ئەو کەسە لە منداڵی تووشی دەستدرێژی سێکسی بووبیتن و هیچ کێشەیەکی دەروونی نییە کە کۆمەڵگا بیبینێت تەنها ئەو لایەنە نەبێتن کەوا حەز دەکا وەکو ئەوەی کە تۆڵەسەندنەوەیەکی خۆی دەستدرێژی سێکسی دەخاتە سەر منداڵانی تر کە ئەوە یەکێکە لە کاریگەرە نەرێنیەکانی دەستدرێژی سێکسی و بەداخەوەش لەناو کۆمەڵگای ئێمەدا کە باسی دەستدرێژی سێکسی دەکرێ دەشاردرێتەوە بەردی لەسەر دادەندرێ کپەی لێ دەکرێ لەو مەوزوعە ئیدی ئەو کەسە نە لە نە لایەنی دەروونی چارەسەر دەکرێ و باشە نە ئەگەر کەسەکەش ئەشارێتەوە ئەوەی کە کەواتە ئەو تاوانەکەی ئەو کرد. حاڵەتانەی کە ئێوە ئاگاداری بوون و گەیشتۆتە لای ئێوە و جۆرێک لە پشکنینتان بۆ کردووە و پشتڕاستتان کردۆتەوە کام حاڵەتانە بوون ئەگەر بە وردی بۆم باس بکەی یەکێک لە حاڵەتەکانم بۆ باس بکەی. هەرچەندە ئەوە پزیشکی دادوەرییە، ئێمە کە باس دەکەین دەبێت بە شێوەیەکی گشتی باس بکرێ، بەڵام ئەو کەیسانەی کە باس دەکرێ هەموو یەکلا کراوەتەوە، هەمووی ساڵانێکی زۆریشی بەسەردا چووە، بەڵام هەیە هەبووە، بۆ نموونە ئەو کەیسەی کەوا دەستدرێژی شۆفێرەکە لەسەری منداڵەکە دایکی تەنها چەند ساڵ بووە کە لەگەڵ ئەو شۆفێرە ناردوویەتی، ئەو شۆفێرەش هەموو ڕۆژ تەنانەت ڕۆژانەی ئەو منداڵەشی بردووە ئینجا دەستدرێژی سێکسی کردوتە سەری و چۆنیش زانیویانە کە لە قوتابخانە دواکەوتووە ئەوە یەک لە حالەتەکان حالاتی تر زۆرە زۆربەی جار بەنامە بۆم دێ من بۆم دێ واتە بەنامە لە جارێک کە نەگەیشتۆتە زیاتریش پزیشکی دادوەری کە نەگەیشتۆتە بەڵێ پزیشکی دادوەری و تەنانەت دەیانەوێت بەس بەڵێ دڵنیایی فەرموو. بکەنەوە ئایا دەستدرێژی کراوە سەرێ یان نەخێر نەکراوەتە سەرێ. باشە ئەو کاتەی کە خێزانەکان بە جۆرێک لە جۆرەکان دەزانن کە حاڵەتەکە دەستدرێژی سێکسیە مامەڵەی کۆمەڵگا و خێزانەکان چۆنە تێگەیشتنیان چۆنە هەمووان ئامادەییان هەیە کە بە جۆرێکی یاسایی مامەڵە لەگەڵ بابەتەکە بکەن یان جۆرێک لە ترس یان شەرمیان هەیە بەرامبەر بە بابەتەکە؟ خۆی کێشەکەی ئێمە لەوەیە لۆنا خان کێشەی کۆمەڵگای کوردەواری زۆر بە شەرمەوە تەمەشای ئەو بابەتە دەکا ئەوەش وای کردووە کەوا لەو حالەتانەدا ئەگەر تاوانبارەکە تاوانبار ڕاستی بێ زۆر بە ئاسانی ناو خەڵک دەسوڕێتەوە لەبەرئەوەی دایکی بەڵێ. ئەو منداڵە یان باوکەکەی کپەی لێ دەکا بۆ هەر ئەوەیەک بێ دەڵێت چونکە دوو ڕۆژی تر مستەقبەلی منداڵەکەمان دەفەوتێ کە ئەوە بە خۆی لە خۆی کارەساتە واتە ئەمە پارێزگاری لە بەڵێ. تاوانبار دەکەین بەڵام لەناو ژمارەیەکی زۆری خەڵک بەڵێ. دووسێ دایک و باوکی ڕۆشنبیر تێدا دەردەکەوێت کەوا لە مافی منداڵەکەیان خۆش نابن و داوای پشکنین دەکەن و تاوانباریش دەدەنە دادگا چونکە بەڕاستی لە یاسای عێراقیش تا عقوبەی زۆر دانراوە بۆ ئەو کەسانەی کە دەستدرێژی سێکسی دەکەنە سەر منداڵ من ئێستا لە وڵاتی سویدم ئەوەی حەز دەکەم باسی کەم وابزانم واران خان باسی کرد کە گەیاندنی منداڵ بۆ قوتابخانە ئەگەر ڕێگایەکی کەم بێت زۆر باشە بۆ جوڵەی خۆی و خۆی بە پێی خۆی بڕواتن پێویست ناکات تۆ شوفێری بۆ بگری و بەڵام ئەوە لەناو کۆمەڵگای ئێمە بەداخەوە دەیڵێم زۆر کەم تەتبیق دەکرێتن و ئەوەی کەوا دەیبینم لە بۆ مەسافەیەکی کەمیش بێ شوفێری بۆ دەگرن بۆ منداڵەکەیان وا دەزانن ئاوا باشترە بۆ منداڵەکەیان کەچی لە ڕاستیدا ئەوە باش نییە و کەواتە ئەوەی کە ڕێگە دەیبینم باشەکە مەسەن چۆنە و ڕێنماییتان چۆ چییە بۆ ئەو حاڵەتانەی کە خێزانێک چۆنەڵی شتەکە تازە ڕووی یاوە چۆن مامەڵەی لەگەڵا بکەن؟ خۆی ڕێنمایی من وەکو پزیشکێکی دادوەری بە پێی ئەو کێشانەی کەوا من ڕۆژانە دەیبینم یەکەم شت ئەگەر شوفێریش بگرن بە پاس بێ باشترە پاسەکان چاودێری کراوی بە کامێرا و لەگەڵ ئەوەشدا چاودێر لە ناو پاسەکاندا هەبێتن چ مامۆستابی چ توێژەری کۆمەڵایەتی بێتن تاکو هەموو منداڵەکان نەگەیندرێنە ماڵەوە نابێ ئەو توێژەرە ناو ئەو پاسە بەجێ بهێلێ و وەکو گوتیشم شوفێرەکان دەبێ شوفێر بن بە ئەزموون بن و لایەنی تەندروستیان پشکنینی بۆ کرابێ لایەنی دەروونیان پشکنینی بۆ کرابێ بەڵام سەبارەت بە ڕێنمایی ئێمە بۆ ئەو کەسانەی کە منداڵەکانیان تووشی ئەو گرفتە دەبن بەبێ ئەوەی کەوا دوودڵی بکەن دەبێ دەبێ مافی منداڵەکانیان وەرگرن بیبەنە پزیشکی دادوەری و لەگەڵ ئەوەشدا پزیشکی دەروونی چارەسەری ئەو منداڵە بکا و ئەو کەسەی ئەو تاوانبارەی ئەوەش دەکا دەبێ بدرێتە دادگا و دەبێتن عقوبەی خۆی و سزای خۆی وەرگرێت. باشە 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 دکتۆرە دیلمان یانی ئەگەر حاڵەتەکە پێچەوانە بۆوە وەکو وت خەڵک هەیە بە کورتەنامە ئاگادار تەکاتەوە و حاڵەتەکەت بۆ باسەکە بەڵام مناڵەکەی نایەنێ بۆ پشکنین یان نایەوێ زۆر دوای بابەتەکە بکەوێ لە لە حاڵەتی شاردنەوەی ئەم کەیسانەیە لە حاڵەتی قسە نەکردن و سەترکردنی ئەم حاڵەتانەیە دەرەنجامە نەرێنیەکانی چی ئەبێ هەم بەسەر کۆمەڵگا و هەم بەسەر خێزانەکانەوە؟ با حالەتێکت لۆ باس کەم لۆنا خان ئەوە ئەو نامەیە دایکێک لە بۆمی نارد گوتیشی بڵاوی بکەوە بە ناوی من نەک هەر ئێستا من ئەوە لە سناپی تایبەتی خۆم بڵاوم کردەوە چونکە لەسەر زمانی دایکەکە خۆی گوتی با دایکان ئاگاداری منداڵەکەیان بن وتی هەموو ڕۆژ من کچەکەم هەرزەکار بوو دەمنارد بە پاس لە بۆ قوتابخانە و بە پاسیش دەهاتەوە. کە نەمزانی بوو کەوا شۆفێرەکە پەیوەندیەکی سێکسی لەگەر کچەکەم داناوە ئاخر کەس دایدەنێ ڕۆژ بە ڕۆژ ڕۆژ بە ڕۆژ کاریگەری بەسەر بەدەر دەکەت و کچەکەم گۆشەگیر دەبوو تاکو ڕاستیەکەی بۆم درکاند ئێستاش کار لە کار ترازاوە و لەبەر کۆمەڵگا ناتوانم قسە بکەم ناتوانم هیچ شتێک بڵێم چونکە ئابڕوی خۆم و خێزانەکەم و کچەکەشم دەچێتن بەڵام من ئەوەم بەسەر هاتووە با دایکی تر ئاگاداری منداڵەکەم ئەوە لەسەر زمانی دایکێک کە بە نامە بۆمی ناردووە ئەوەیە کاریگەرە نەرێنیەکانی ئەو وەکو باسم کرد ئەو منداڵە منداڵێکی تەندروست دەرناچێت لە بۆ کۆمەڵگا منداڵێک دەبێتن منداڵێکە لە ڕووی دەرونیەوە ڕووخاوە بە تەواوەتی پێویستی بە چارەسەر هەیە لەوانەیە ئەو منداڵە گەورە دەبێتن ئەو منداڵەش هەمان شت دووبارە دەکاتەوە لە ناو کۆمەڵگا ئەوە یەکەم دووەم ئێمە لەو حالەتەی کەوا نەگەینینە لایەنی پەیوەندیدار و لایەنی دەروونی چارەسەر بکرێ ئەوە ئەو کەسەی کەوا ئەو تاوانەی کردووە ئێمە وەکو بڵێین پەردەپۆشی لەسەر دەکەین، وەکو بڵێین ئێمە پارێزگاری لەو تاوانبارە دەکەین، دەڵێین ئێوە تۆ وەکو مرۆڤێکی ئاسایی بڕۆ بسوڕێوە لەناو خەڵک، ئاوات لەو منداڵە کرد بڕۆ لە منداڵێکی تریش بکە، کە ئەوە هەرگیز ئەوە ئەستەمە نابێ ئەوە هەبێ لەناو کۆمەڵگادا. بەڵێ. ئەوە کاریگەرێکی زۆر بەسیتە، بێجگە لەوەی ئەو منداڵە باشە تووشی دکتۆر گۆشەگیری دیلمان دەبێت. یەک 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 بابەت هەیە دەمەوێت ئەوەش لەگەڵ جەنابتانا پشتڕاست کەمەوە بە حوکمی ئیشەکەتان و ئاگاداری و نزیکیتان لە لە ئیشەکەوە دەمەوێت باست لەوە کرد کە زۆربەی ئەوانەی کە ئێوە هاتوونەتە لای ئێوە کەیسەکان لە ئۆتۆمبیلە تایبەتەکان یاخود لە تەکسیەکان یان لەوانەیە ڕویان یاوە کە سەرنشینێک یان مناڵێک خوێندکارێک بووە لەگەڵ شۆفێرەکەیە چی سەبارەت بە پاس و هاوشێوەکانی یان ڕێگاکانی تری گواستنەوە ئەوان حاڵەتیان تیا تۆمار کراوە؟ بە ئەکیدی حالەتیان تێدا تۆمار کرایە لۆنا خان 14 ساڵ دەوام کردن لەناو کێشەی کۆمەڵگا بە ئەکیدی هەموو جۆرە کێشەیەک دەبینین ئێمە لەوانەیە کەمتر بێ لەوەی کەوا شوفێرەکە تایبەت بێ بەڵام ئەویش تێیدا ڕووی داوە وابزانم هەموو خەڵک ئاگادارە بەوەی کەوا پێش ئێستا کەوا شوفێرێک پەیوەندی سێکسی لەگەڵ کۆمەڵێک کچ دانابوو لەناو پاسێکدا لە یەک لە مەکتەبەکانی کوردستان بەبێ ناوهینانی شوێن و ئەوانە چونکە خەڵک هەمووی ئاگادار بوو دەشیان زانی بەڵام لەوانەیە حالەتەکە کەمتر بێ لەو حالەتانەی کەوا شۆفێرەکە تایبەتە بۆ منداڵە و هەر ئەو منداڵەی پێیە. بەڵێ بەڵێ دکتۆرە دیلمان ئازاد پزیشکی دادوەری گەلێک سوپاس بۆ ئامادەبوون بە سکایپ لە سویدەوە میوانی چیرۆکە هەواڵ بووین سوپاس دەکەین کە کاتی خۆت بە چیرۆکە هەواڵ بەخشی. زۆر زۆر سپاس لۆنا خان زۆر سپاس بۆ ئەو دەرفەتە. لەگەڵ میوانەکانما درێژە بە قسەکانم ئەیم سپاس بۆ جەنابیشت واران خان باس لە ئەوە کرد کە سەرەکی ترین ڕەنگە هەنگاو ئەوە بێ کە ئێمە مناڵەکانمان فێر بکەین کە چۆن مامەڵە بکەن گوێمان لە چیرۆکەکان بوو کە دکتۆرە دیلمان باسی کردن کە هەندێکیان بەڕاستی زۆر ئینسان کە بیسێ پێیان کاریگەرە بێ مناڵەکان تاوانیان چییە کاتێک کە بەر ئەم جۆرە مرۆڤانە کەون و ئەگەر مناڵێک ئەم ڕێوشوێنەی یانی پێ نەگەیشتبێت کە چۆن خۆی بپارێزێ دواتر چی بکرێت کە حاڵەتێکی لەم شێوازە ڕۆیە کە دکتۆرە دیلمان باسیانەکە ینی ئەکرێت لێکەوتە دەرونیەکانی چۆن کەم بکرێتەوە زۆر باشە بەداخەوە ئێمە گوێمان لە قسەکانی دکتۆر دیلمان نەبووە بەباشی گوێتان لێ نەبوو بەدای لێبوردنەوە باش تێنەگەشتین لە کەیسەکان دڵنیام کە کەیسەکان هەمان کەیسی دەستدرێژی لەسەر مناڵانە بەڵێ بەڵێ یەک باسی شتی چەند کەیسێکی دەستدرێژی کرد کە لە نێوان یان شۆفێرەکان دەستدرێژی سێکسیان کردووە بە تایبەتی لە ئۆتۆمبێل تایبەت و تەکسیەکانە باسی لەوە کرد کە ئەوەندە زۆرە کە ئەو حەزی کردووە بۆ ڕای گشتی ڕوونی بکاتەوە لە بەروی زیاد لە جارێک تێبینی کردووە کەم حاڵەتانە هاتۆتە لای. یەک شت هەیە سەردەمی ئێستای ئێمە سەردەمی تێکنۆلۆجیایە و ئەو لایانە خراپەی کە تێکنۆلۆجیا زار بۆ زاڵ بووە بەسەر ژیانی تاک و کۆمەڵی ئێمە زۆر زۆر زیاترە لە لایەنە باشەکەی لەبەرچی ئێمە کەلتوری بەکارهێنانی ئەم ئامێرەمان نییە و هەروەها حەتا فیلتر نییە لەسەر ئەو بابەتانەی کە لە ئەم ئامێرانە لە ناو ماڵەوە لە بەردەستی مناڵانی ئێمە دانراوە و چون ئێمەش هەموو کاتێ هەوڵەیەین باشترین کاتەکان بەداخەوە ئێستا وای لێ هاتووە وا لە پەیوەندی مناڵەکانمانەکەین چییە کە بە ئەوەوە؟ ئێستا عەرزێکەمە خدمەتان باشە. وا لە مناڵەکانمانەکەین کە ئامێرێک بەدەستیەوە بێ من بتوانم کاتێکی زیاترم هەبێ بۆ قسەکردن لەگەڵ هاوڕێکەم بۆ گەڕان لە ناو چەند ئەپی زۆر جیاواز کە لەوانەیە کەمترین ئیستفادەی بۆ من هەبێ یانی ئێستا ئەگەر بینەرانی ئێمە سەیری screen time ی مۆبایلەکانیان بکەن لەوانەیە لە ڕۆژێکە شەش حەوت سەعات لە page ە جیاوازەکان ئەگەڕن باشە ئەمەش لەبەر ئەوەی کە ئەم ئەپانە ئەونە سرنجڕاکێشی تیایە. ئەونە لە ئەپی یەکێک لە خراپترین ئەپەکان تیکتۆکە لە تیکتۆکەوە ڕوا بۆ مەسنجەر لە مەسنجەر بۆ یوتوب گوگڵە و ئیلا ئاخر هەر ئەڕوات بەردەوامە بێ لەسەری هیلاک نابێ ها هەمووشمان تووشی نۆعێک مۆبۆفۆبیا بووین یعنی ترسی لە دەستانی ئەم ئامێرەمان هەیە ئەمە ئەبێ بە هۆکاری ئەوەی کە من دایک و باوک جگە لەوەی کە لەگەڵ خێزانەکەم قسە ناکەم لەسەر کێشە و گرفتی خێزانی خۆم لە پەروەردەی مناڵەکەشم زۆر دواکەوتووم. تەمەنێک هەیە زۆر دیاردەیە پێوترێ phallic stage تەمەنی چوار تا شەش ساڵ وەکو ڕەمزێک دانرێ لەم تەمەنەیە مناڵ سرنجڕاکێشیکی ئیجگار زیا هەیە بۆ سەر جسمی خۆی جسمی خۆی ئەناسێت جیاوازی خۆی لەگەڵ هاوڕێکەی لەگەڵ خوشکی لەگەڵ دایکی لەگەڵ باوکی پرسیارە لێکا من چۆن لە دایک بووم یان دیارترین یاری لەم تەمەنە یاری دکتۆرە کاکرێ من ئەمە لە زۆربەی چاوپێکەوتنەکان ئیشارەی پێ ئەکەم کە خێزانەکانی ئێمە چۆن نازانن کە یەکێک لە دیارترین تایبەتمەندییەکانی ئەم تەمەنە ئەوەیە کە مناڵ ئەبێ بەدواداچوون کا لەسەر جسمی خۆی تووشی کێشە و مەشاکل ئەبێ لەگەڵ مناڵەکەی کابینە لەگەڵ جسمی خۆی یاریەکە یان لەگەڵ هاوڕێکەی خەریکە یاریەکە تووڕە ئەبێ لێ بۆی ڕوون ناکاتەوە کە فێری ناکە یانی ئەمە ئەرکی سەرشانی دایک و باوکە ئەبێ فێری کا. مەبەست ئەوەیە کە ئەو یانی کاتێک کە ئاشنایی نەبوو لەگەڵ جسمی خۆی ئەوانی تر ئەتوان بە ئاسانتر زەفەری پێ نا بێنن. مەبەستم ئەوەیە کە ئێمە پێش ئەم تەمەنە، تەمەنی شیر خواردن و تەمەنی لەدایبکردنی مناڵمان تێپەڕانوە. بەڵێ. هەموو ئەم بابەتانە لەسەر یەک بنەمای دیاردە ئەڕۆن کە ئەگەر دایک و باوک لەسەری پەروەردەی مناڵی خۆی بەدی نەکا لە باری دەروونیەوە کارەسات دروست دەبێ. نموونەیەکی زۆر بچووک، دوو ساڵ باشە. شیر خواردن. بەڵێ. هەم لە قورئانی پیرۆزیش ئیشارەی پێکراوە زیاتر لە دوو ساڵ شیر نەخورێت. ئێستا باری دەروونی هەیە بۆ ئەو مناڵانەی کە زیاتر لە دوو ساڵ خواردوویانە و کەمتر لە دوو ساڵ خواردوویانە. بەڵێ. وەکو ئەو مناڵانەی کە لە مەکتەب مەمەی شیریان پێ ئەڕۆن لە ژێر کورسییەکانەوە ئەیخۆن. ئەو تەمەنانە تێپەڕێنێ ئەگاتە تەمەنێک کە سرنجڕاکێشی بۆ جسمی خۆی هەیە. ئێستا ئەم تەمەنە باشترین تەمەنەکە من دایک و باوک مناڵەکەم ئاگادار کەمەوە کە جسمی تۆ تایبەت بە خۆتە هیچ کەسێک بۆی نییە سەیری کات دەستی لێ بات ناوی ئەندامە هەستیارەکانی جسمت بهێنێ و تۆ مەجبور کات کە ناویان بهێنی یەعنی من زۆر سادە بە شێوەیەکی زۆر هاوڕێیانە ئەتوانم مناڵەکەم فێرکەم لە مناڵیەوە فێری بکەم کە چۆن خۆی بپارێزێ لە کاتی مەترسیدارە چۆن بتوانێ لە خۆی دیفاع کا باوشگرتنی تەندروست و ناتەندروستی فێرکەم ئەو کاتێک کە هەست بە نائارامیەکات هاوار کات و ئەو شوێنە بەجێ بهێڵێت مەجالی بەجێهێشتنی نییە بتوانێ لە خۆی دیفاع کات بقیژێنێت ئەونە متمانە بە من بکات کە ئەگەر خوای نەکەردە تووشی کارەساتێکی وا بوو من قسەی لەگەڵا بیگێڕێتەوە و بکەم. باسی کا بە دڵنیایی. ئەمە ئەبێت بە بە ئەساسێک بۆ ئەبێت بە بنەمایەک بۆ تەمەنی هەرزەکاری. زۆر باشە پێم خۆشە کە خێزانەکان یانی گوێیان لەوە بێت و بزانن کە ئەم ڕێوشوێنانەی کە واران خان باسی کرد بە وردی فێری مناڵەکانیان بکەن تاوەکو ئەوەی کە ڕووبەڕووی حاڵەتێکی نەخوازراو نەبنەوە. کاک زانست من ئەمڕۆ لەگەڵ بەڕێوبەری چەند خوێندنگایەکە قسەم کرد و لە قۆناغی بنەڕەتیەوە هەتا قۆناغەکانی ئامادەیش باسیان لە حاڵەتی پێچەوانەشە کرد. یعنی باسیان لەوە کرد کە هەندێک جار خوێندکارەکان شۆفێرەکان بێزارەکەن و ڕوویشی یاوە کە شۆفێرەکان سکاڵایان لە خوێندکارەکانە بووە تا حاڵەتی زۆر نامە و سەیریان باس دەکرد. بە دڵنیاییەوە توانین ئەوە بڵێین کە ئەمانە دەرەنجامە. یانی ئێوە پێتان وایە ئەم شتانە بۆ سەرهەڵەیە؟ یانی خوێندکارێک بۆ ئەگاتە ئەوەی کە بیەوێ پەیوەندییەکی تایبەتی لەگەڵ شۆفێرەکەیا هەبێ؟ زۆر گرنگە شتێک بڵێین، ئەم بابەتەی ئێمە هۆشیارییە، ئەم بابەتەی ئێمە بۆ نییە کە منێک وەکو باوکێک دڵپیس بم لەوەی کە نابێت مناڵەکەم بنێرم بە قوتابخانە لەبەرئەوەی سواری پاس بێ لەبەرئەوەی شۆفێرە باسەکە و فڵان و چۆن ڕێگە شوێنە تەندروستەکە بدۆزینەوە بۆی کە خەڵکێک سوء ئیستفادە لەم قسانەی ئێمە نەکا و خەڵکێکی دڵنەخۆش وا نەکا کە خوێندکارەکەی کە کچەکەی کە کوڕەکەی ئەم قسانەی بکاتە بیانوویەک بەڵگەیەک بۆ ڕاستە بابەتە. بەدڵنیایی. لە ڕاستیا ئێمە مرۆڤ لە ئیحساس پێکهاتووین بە تایبەتی قۆناغی هەرزەکاری قۆناغی گەشەکردن و هەڵچوونی ئیحساسەکانمانە بۆ کچ و بۆ کوڕیش ئەم بابەتە ڕاستە هەموومان بۆ قۆناغیا تێپەڕیوین ئەمە شتێکی ئاساییە ئێمە مرۆڤ وا پەروەردە بووین وا دروست بووین ئێمە دوو حاڵەتمانە لێکی جیاکەینەوە حاڵەتێکیانەوەی کە خەڵکی تر ئیستغلالی مناڵەکە و یان کەسەکەی ئێمە بکە کە ئەمە ئەکشێ و کەسە نەخۆشیەکی هەبێ پیدۆفیلیای هەبێ یان ناتەبیعی بێ یان لەگەڵ مناڵەکە ئەو حەزەی بێ حتا نەک لەگەڵ مناڵەکە لەگەڵ هەرزەکارێکیشە ئەمە دیوێکێتی بەس دیوەکەی تری ئەوەیە کە. کەسەکەی ئێمەش خوێندکارەکەش ئیحساسی هەیە و ئەکرێ ئەو ئیحساسەکەی شۆفێرەکە بجوڵێنێ جا شۆفێری تایبەتە شۆفێری گشتیە شۆفێری ئەمە پەیوەندی بۆیە کە جار بەشێک لە مرۆڤ ڕەگەز کاتێ گاتە قۆناغێک ئیحساسێکی بۆ دروستە بێ بۆ بۆ ڕەگەزەکەی بەرامبەری هەندێک جار ئەمە کرێ باوک بۆ کچەکەی پڕ بکاتەوە دایک بۆ کوڕەکەی پڕ بکاتەوە خوشک و برا بۆ یەکتر پڕکردنەوە بەوەی کە ئیهتیمامی مەسەن ئەو باوەشەی کە باوک بۆ کچەکەی هەیە بۆی کە کچەکەی ئەگەر ئەو ئامێزی نەگرێ ڕەنگە بە دوای خەڵکی بچێ سواڵ بکا لە شوێنێک تر بیدۆزێتەوە زانی ئەمە زۆر گرێ یعنی ئێمە ڕێ نادەین مناڵەکان بچن سواڵ کەن بۆ جپسێک بۆ 250 بەڵام بەڕاستی زۆربەی مناڵەکانی ئێمە بەداخەوە من ئەبینم سواڵەکەن بۆ خۆشەویستی باوکەکەی پێی نەوتووە تۆ کچێکی جوانی تۆ دایکە پێی تۆ بۆ کچێکی کوڕێکی جوانی کە کچە هەرزەکارەکە ئەڕوا بەسەر شەقامەکەیا منێکی کوڕ پێی ئەڵێم زۆر جوانی ئیتر ئەو بەشێک ها ئەیەم لە وەتەری حەساسی لە ئەو کەسە ئەمە بابەتێکە پەیوەندی بە سروشتی مرۆڤەوە هەیە ئەمە بۆ منیش ڕاستە بڕوام وایە بۆ تۆش ڕاستە بۆ ئەو ینی مرۆڤ بەم سروشتە ئاگر ئاگرە مرۆڤ مرۆڤە خۆشەویستی و ئیحساس بەشێکە لە وجودی ئێمە تەواو لە وجودی ئێمە باوە دێت یەک ئەوەی کە وتمان کامێرە دابنرێ کامێرەکە لای شۆفێر نەبێ لای ستافێکی بۆ نمونە چەند کەسی بێ کە ئەکرێ ستافی ئیدارەی بێ کە بڕوام وایە ئەمیشە لە ئیشی ئیدارە گەورەترە چونکە ئیدارە ناتوانێ محاسبەی شتێکی تر وا بکا ئەمە یەک دوو ئەبێ ئەم شتە بکرێ بە سیستەم بابەتەکەش ئەوەیە لە جیهانی نوێ هەر کاتێ باسی سیستەمەکەی ئەبێ ئیلان کەرتی تایبەت تەداخول کات چونکە کەرتی گشتی لە جیهانی تازەیە جێی نابێتەوە جا کاک ئەمە زۆر گرنگە زانست بیڵێم بیرم عەفو نەچێتەوە بەڵێ باشە خەریکە بیری خۆیم بەریتەوە باشە. پێشی دوانزە ساڵ یادی بەخێر مامۆستا کەمال نوری هەبوو بەڕێوەبەری پردی ڕۆژئاوا بوو بەڵێ. ئیشەڵا تەمەنی درێژ بێ بڕیارێکی زۆر جوانی دەرکرد کە من بیرمە ئەوە بوو کە پارکی ئازادی و کاتە پارکی هەواری شار نەکرابوو بەڵێ. ڕێگە نەدەن قوتابی بە جلی قوتابخانەوە لەگەڵ بەتەنیا لە کاتێکی دەوامە بچێتە ژوورەوە ئەمە شتێکی زۆر باش ئەزانی ئەمە برایانی پۆلیس و ئاسایش ئەتوانن زۆر بە ئاسانی ئەمە ئەمە کۆنترۆڵ کەن. ڕێگری کردن نەبوو لە ئازادی؟ نەخێر ئێستا من بۆ دەڵێم سەیرکە ئازادی بابەتێکە ئەکرێ مناڵەکەی من لەگەڵ مەرجە لەگەڵ خاوەن تەکسیەک ئەکرێ مناڵەکەی تۆ مەرجە لەگەڵ سایەق پاش پاسێک یعنی ئەم دیاردانە هەبوو مناڵەکە چۆتە قوتابخانە پاسەکە دای نەک پاسەکە باوکی خۆی دابەزانوە چایلی بۆ چۆتە ئەو دیو قوتابخانەوە هاتۆتە ئەم دیو پێش مەکتەب گەڕاوەتەوە باوکی سەری خسۆتەوە وەختی ئیدارەکە پێرە کچەکە دە ڕۆژە غایباڵە چی من خۆم ڕۆژە خۆی کەواتە گەڕێمەوە بۆ هەمان پرسیار بۆ بۆ ئەو دۆخە دروستە بێ کە هەمووان هەڵبێن؟ با من ئەمە هەڵهاتن نییە ئەمە بەشێکە لەو فەراغی عاتفی کە ئێمە مرۆڤ هەمانە جا لە کۆمەڵگای ئێمە نەک لە کۆمەڵگای لەم لە کۆمەڵگایەک کە خێزان ڕۆڵی لاواز بووە کە دایک و باوک ڕۆڵی لاواز بووە کە هاوڕێیەتی عەرزم کرد ئەو هاوڕێیەتی کە من و فڵان کەس دەچین بۆ قوتابخانە و هاتین و ئەمە لاواز بووە کە خێزانی گەورە نەماوە کە کۆبوونەوەکان نەماوە کە ئیحساس نەماوە من و مۆبایلەکەم هەمیشە بەیەکەوەین، من و مناڵەکەم، من و هاوڕێکەم، من و کچەکەم، من و کوڕەکەم بەیەکەوە نین. بڕوام وایە نەک ئەمە ڕێگرتن نیە لە ئازادی، بڕوام وایە قەرارێکی جەریئانەیە. هەر وەخت هەر کەسێک پێی باش بوو ئەمە پێی وابوو ئەمە ڕێگرتنە لە ئازادی ئەکرێ ئەکرێ ئێمە گفتوگۆیەک کەین ئەگەر وابوو من لەبەر چاوی هەموو بینەرانی بەڕێز و هەموو خەڵک داوای لێبوردن کەم. ناکرێ مناڵێکی هێزانی 18 ساڵ 18 ساڵ مناڵە لەگەڵ شۆفێرێکی تایبەت لەگەڵ شۆفێرێکی گشتی لەگەڵ هەر کەسێکا تۆ لە جێگاگەی بینی لە هەواری شاری بینی لە پارکی سامی عەبدولڕەحمانی بینی لە لەسەو جادەی بینی پۆلیس ئاسایش بڕوام وایە ئەبێ ئەو مافەی بدەینە ئێمە لەبەروی پۆلیس چۆن ئێمە پارێزە لەوەی کە لە تەقینە و لە ئەمن و لە ئەمانەت و لە مادە هۆشبەرەکان ئەمەش بەشێکە لەوە ئەزانی چونکە ئەم من ئەم کەسە لەو تەمەنە هەست بە خۆی ناکا بەشێکی ئەوانەی کە گرفتی دەروونیان هەیە لەو قۆناغە تووشی هەڵەیەک بوون کە من بە هەڵەیە زانم بە جورئەتیشەوە ئەڵێم لە قۆناغەکانی ترا بە جۆرێکی تر لێی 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 دیاری ئەدا دوام نمایشی ئەکا بۆیە بڕوام وایە ئەبێ وەزارەتی ناوخۆ بە برایانی پۆلیس و ئاسایش بڵێ لە پارکەکان لە سەرجادە گشتیەکان کچێکە بینێ لەگەڵ منا بە جل و بەرگێکی قوتابخانەوە بە تەمەنێکەوە عەفوەن ئەچم لە جادەیەکی لاوەکی ئەوەستم ئەچمە ناو پارکەوە موحاسەبەم کا بزانێ ئەو چیەتی ئایا جا ئایا بە ڕازی بوونی خۆی هاتبێ هێشتا ڕازی بوونە چونکە هێشتا سنی قانون تەواو نەکردووە ڕاستە بە دڵنیایی. وە کێ ئەڵێ من ئیستغلالم نەکردووە بە ئۆتۆمبێلە جوانەکەم بە هەدیەکەی بە بە هەر شتێکی تر بە زمانە لوسەکەم. زۆر باشە هەردوولا زۆر زۆر پێداگریتان لە ڕۆڵی خێزان کردەوە ئێمە یانی لەبیرمان نەکردووە کە سەرنجی خێزانیش لەسەر ئەم بابەتە بزانین هاوکارانم سەرنجی بەشێک لە هاوڵاتیانیان بە دایک و باوکەوە وەرگرتووە بینەری سەرنجی ئەوانیش دەبین. ئەز خۆی کلوم من ئەز خودان کۆرم ڕۆژانە من کۆرێ هەی بە ئەز ئەز نیف ساعەت کۆرێ خو وەختی خود بەم بەس دە بچکێت خو بگەهین مو بینمە بە بوو چونکی ئەز یعنی ڕۆستی. هەندێک حالەتت هەی جهێت ترسێنە یعنی بەس هەکەر ژێر سەرپەرشتی بیت یعنی هەندێک جۆرام حالەتت دۆت بینین هەندێک بچیکت نۆف پیکەمێ دۆ ینی مەسەلەن سێوەرە کۆ دوتانی دۆ سێوەرە بۆری کو هیچ علاقەت پەروەردەی ڤە نییە بەس ئەگەر سەرپەرشتیەک هەبیتن سەر هۆتنوچون و تەڵەبۆش لە مەسەلەن هەر قوتابخانەیەکی بیتن یان پەروەردە کۆ وی مەنتەقەی بیتن وی وی شاری بیت. کە هاتوچۆیان پێ دەکەن بە تەلەبە بگەڕێتەوە سەر وەزارەت باشترە نەک کۆمپانیا سەرپەرشتی بکات چکە وەزارەت ئەودەم خەمی هەموو شتێک لەبەر وەزارەتە یعنی دەبینی جار وایە مندار تاخیر دەبی یان تاخیر دێنە دوی یان بەجێ دێلن ئەوانە وەزارەت ئەودەم بەخۆی سەرپەرشتی ئەو سایەق سیارانە دەکا و کێشەکان چارەسەر دەکا. هەر شتەک حکومەت چاودێری بکا زۆر زۆر باشتر دەبی یەک ئەوە یەکەم ئەوە بوو دووەمیش ناو پاسەکان کامیرە هەبی هیچ کێشەک دروست نابی هەم وەزارەت ئاگادار دەبی و ناویشان لە وەزارەت دەبی وەیە ئێستا هەر دایک و باوکانیش دڵنیا دەبنەوە کە لەگە چێ دەچن و ناو پاسەکانیش کامیرەی تێدایە. داوام وایە وەزارەتی تەربیە سەیارەی خۆی دابین بکا هەم نرخەکەی کەمترە هەم تەئمینترە ساعێبی برین تەڵەبەکە ئێستا من لەبەرە خۆم یەک تەڵەبەیە هاتچۆی پێ دەکەم لەبەرەوەی تەئمینم بەخۆم زووتر دەیبەمە زووتر دەینمەوە ئەگەر بە پاس بێ تاخیر دەبێ و زووتر دەوێ بێتە مەکتەب و ئەوەیە. وەڵا پێم باشە یەعنی پاسەکان لەلایەن پەروەردەوە بێ باشترە کە یەکێک پاس بگرێت و نەیناسێت. بۆچی ئەگەر وابێت چێ؟ یەعنی لە ڕێی تەربیە بێ باشترێکە یەعنی زیاتر ئەوان ڕێنماییان ئەیەنێ و باشترێکە. لە سویسرا ژیم لە شاری زیورخ تەقریبەن لە سویسرا ئەو سیستەمەی کە دانراوە یەک شتەکا بە عامی بە عامی سویسرا. بە پێچەوانەی ئێرەوە بە ڕاستی یەعنی ئەم مناڵە ئەکەوێتە ئەکەوێتە ئەستۆی ئەم سایەقە سایەقەکانی ئێمە هەمووشی شەهادەیان هەیە یەعنی چۆن بیڵێم ڕاهێنراون یعنی هەموو کەسێ ناکەن بێن ئەمە سایەقە و کاکە مناڵی بێتە دەست ڕاهێنراوە چۆن لەگەڵ مناڵانە تەعامول مۆڵەتیشیان هەیە دەم خۆش ئەوەی سوودێکێ گەیەنێ پێیان ئەکید ئەکید ئەزانێت چۆن تەسەڕوف کە ئەزانێ کەی دایانەگرێ ئەزانێ کەی دەرگا ئەکاتەوە یعنی هیچ تێکەڵاویەکی تایبەتی نابێت لەگەڵ تەلەبەکان. ئەوەش سەرنجی بەشێک لەو کەسانە بوو کە تێبینیان هەبوو لەوەی کە ئەکرێت چۆن بێت و تێبینی خۆیانیان هەبوو واران خان دەمێت باسی بابەتێک بکەین کە زۆر کات تێبینی دەکرێت و لە گرافیکەکەشدا هاتبوو کە پێشنیازی بەشێک لە خانەوادەکان بوو کە دەنگە دەنگ و هەرایەک و جەوێکی ناتەندروست هەندێک جار ناو ئەو ئۆتۆمبیلاندا دروستەبێت گۆرانی دەنگ بەرز فەوزا دروستەبێت و ڕەنگە زۆریشمانەوەمان بینی بێ لەم ڕووەوە ئێواڵێن چی و ئەوە تا چەند کاریگەری هەیە لەسەر دەروونی خوێندکار؟ خوب ڕاستیەکەی ماوەی بەرنامەی پەروەردەیی ئەونە کورتە هەموو بابەتەکان زۆر بە ناقزی ئەڕوات و ناتوانین تەواوی کەین ئێستا مەجالێکی کەمم هەیە ئاگادار کەمەوە لەسەر بابەتی موسیقا خۆی موسیقا یەکێک لە باشترین ڕێگەکانە بۆ باهۆشکردنی مناڵان بۆ بە تواناکردنی مناڵان زیاکردنی متمانە بەخۆبوونی مناڵان بەڵام ئەو شتێک کە لە ناو پاس لێ ئەدرێت بۆ مناڵان ئەبێ بەرنامەیەکی دیاریکراو هەبێ ئەو مناڵانەی کە سەرەکەون بەو پاسە تەمەنیان چەنە ئێستا ئێمە با وا تەسەور کەین کە ئەم مناڵانە تەمەنی سەرەتاین ئەتوانین وەکو دیاردەیە کە ئەم پاسە ئەتوانێ ببێ بە پۆلێکی گەڕۆک یعنی پۆلێک لە ماوەی نیو سەعات بتوانێت چەند پەندێکی جوانی تەربیەتی لە ڕێگای موسیقیەکی کە لەلایەن بۆ تەمەنی سەرەتایی ئێمە توانین موسیقییەک دابین کەین وەکو ئەو شتانەی کە لە مەکتەبەکان لێ ئەدرێت بابەتی پەروەردەیی وەکو پەندێک تیای بێت بە جێگەی ئەو گۆرانیانەی کە لە کۆمەڵگە زۆر بووە بە باو و ئیتر کەلەمەی نەشیاوی تیایە و ئەبێ بە هۆکاری ئەوەی کە مناڵە سەرەتاییەکەی من ئافرەت وەکو ئەو شتە ببینێ کە لەو گۆرانیە باسیەکات یانی هەموو هەوڵی خۆشی یاد کە گەورە بوو ڕێک هەمان شت بێت هەوڵەیا بۆ مۆدێل بوون یان هەر شتێکی تر کە لەوانەیە زۆر زەرەری لێ بات باشە ئەتوانین لە ڕێگای مۆسیقیەوە بابەتی پەروەردەیی مۆسیقیەکی دیاردە ئەمانە شارەزای تایبەتی خۆی ئەبێت کە ئەو شتانە هەڵبژێرێت بابەتی پەروەردەیی دانەن جگە لەوەی کە تۆ جەوێکەی بە مناڵەکە چۆن مناڵەکان بەیانیان زووە و نە تاقەتی ڕۆشتن بە مەکتەبیان نیە بە تایبەت ئەگەر نانی بەیانیشیان نەخواردبێت و چونکە مێشکی هەر مرۆڤێ لە سەعاتی نۆ بۆ نۆ نیو تازە بەخەبەر یەتەوە بۆ فێربوون ئەو ماوەیە کە ئەگاتە مەکتەب تا سەعاتی هەشت ئەتوانێت تۆزێ ئەکتیڤ بوون لە مێشکی ئامادە بکات حازری بکات. کە حازر بێ بۆ ڕۆشتن لەسەر پۆلەکە من ئەونە بە پەلە قساکەم خۆشم لێ تێکەچێ هەنێ جار کە نازانم چۆن تەواوی کەم بۆتان. سەرنجەکەت گەیشت یانی دەزانم کە کە ئێوە ویستوتانە بڵێن چی بە دڵنیاییش بینەرەکانم تێگەیشتوون کاک زانست point ێک هەیە کە دەمەوێت سەرنجی ئێوەی لەبارەوە بزانم ئەویش ئەوەیە کە وەزارەتی پەروەردە بە تەنها بە دروستکردنی لیژنە و لیژنەکەش هاوبەشە لە بەینی قایمقامیەت و پەروەردەیە ڕۆڵی هەیە لەوەی کە کاتێک گرفت دروستە بێت پەیوەندی بکەن بەم لیژنانەوە ئێوە سەرنجتان لەسەر ئەو شتە چیە و پێتان وایە ئەمە ڕێگەیەکی باشە؟ من لەسەر قسەکانی واران خاڵم نیەت شەرتە نیەتمان باشە لەم بەرنامە یەکەم بەڕاستی زۆر گرنگە ئێمە بیر لەوە نەکەینەوە کە گرفتەکە ڕوودا ئەنجا چارەسەری بکەین بیر لەوە بکەینەوە کە چار پێش ئەوەی گرفت ڕووبدا ئێمە نێڵین گرفت ڕووبدا کاڵم مارکسیانی بیر ناکەم و ئەزانم یۆتۆبی بیر ناکەم و گرفت هەر ڕوودا بەس بیرکەینەوە کەمترین گرفت ڕوو بدا بەداخەوە ئێمە ئەڵێم لە هەموو سێکتەرەکانە چۆن هەژارین لەمەشە هەژارین هەژارین بۆی کە سیستەمێکی هاتوچێ ڕێک و پێکمان نیە سیستەمێکی کاڵم هاتوچۆ ڕێک و پێکمان نیە لە گواستنەوەی گشتیەوە تا هاتوچۆ تا سواربوونی پاسەکە بۆ مناڵێکی ڕەوزە نیو مەتر بەرزە ئایا ئەمە بەڕاستی ئاساییە ئایا هەموو قادرمە و ئەهمە ینی لە هەر شتێ بیرەکەێت و ئایا ئەو کورسیە بۆ من بۆ منی گەورەیە کە لە پاسەکە دانیشم ئاسایە بۆ مناڵێک ئاسای ئەمن ئەم گرفتە لە هەموو شتەکانی ترا بەرا بەداخەوە ئەم فەوزایەمانە هیوادارم وردەوە دە خەریکی ڕێکخستنەوە بین بۆ نمونە زۆر بە سادەیی گرنگە ئەو بەڕێزەی کە شۆفێری پاسەکەیە لە تەمەنەکەی کە لەوەی کە وتمان هاوسەرگیری کردبێ باشترە لەوەی کە زمانی مەسەرەن دایک بە زمانی مناڵە قوتابیەکان بێ بەڕاستی زۆر گرنگە ساخێکی توڕە نەبێت تۆ جاری وایە هەر بیری دەستێکی سێکسی نەکەینەوە مناڵەکە چێ بۆ ئەچێ بۆ سەیران لەگەڵ پاسەکە لێی توڕا بێ بۆ مشتە هێناوە مناڵەکە سەیرانی بەرچاوەکەوێ ئەمانە کەیسە شتی بەسیتە پێمان وایە پێمان وانە بێمە جێ جێبەجێ نایڵێ تووشی تووشی ترسێکێکە لە قوتابخانە ڕقی لە قوتاب لە قوتابخانە جەبێتەوە من مناڵ ئەبێ و کەسەی ساقی شۆفێری مناڵانە لە ڕاستیا بێ لە سایکۆلۆژیا مناڵ شارەزا بێ بزانە مناڵ چی ئەوێ بزانە خاصەتی مناڵ چییە بزانە کائینێکی هەڵ کائینێکی ئیدا ئیرادە و ئیدارەی لەسەر خۆی سەتاسەد نییە و دوای ئەوە حتا ئەو گۆرانی کە باسمان کرد تو هەن ئێمە گۆرانی مۆسیق جۆرێکە ئێمە گۆرانێکی سرعەت تووشی هەیەجان و هەڵپەڕینمانەکە گۆرانێکی فلوتێک توشی خەمباریمانەکا ئەبێ بیر لەوە بکەینەوە ئەم گۆرانیە چی ئەکەینە سەری بەداخەوە کە ئێمە لەبەری سیستەممان نییە شۆفێرەکە ئارەزوی لێ بێ شۆفێرێکی متدەینی کاتە سەر قورئان ئەوی تری کاتە سەر فڵان گۆرانی بێژ ئەوی تری کاتە سەر گۆرانیە کە ئیهانەیە بە کچ ئیهانەیە بە خوێندن ئیهانەیە بە کەسایەتی ئافرەت کە ئەمە تەڵقین کردنە چونکە گۆرانی لە کۆتایە تەڵقین کردنە من هیوادارم کە هەموو شتێک باش بێ ڕۆح و مێشک کاریگەری خۆی هەیە بەدڵنیاییەوە کاتە بە دڵنیایەوە من سەرنجەکانی ئێوەم بە دڵنیاییەوە وەرگرت سوپاس بۆ ئامادەبوونتان واران ئەحمەد وەکو دەروونناسی پەروەردەیی سوپاس بۆ ئامادەبوون سوپاس بۆ بینەرانی ئازیز سوپاس بۆ جەنابیشت هەروەها زانست زانا وەکو کۆمەڵناسێک بە خۆشحاڵی لامان میوان بوو سوپاس بۆ دکتۆرە دیلمان ئازادیش کە پزیشکی دادوەری بوو بە خۆشحاڵیەوە لە لامان میوان بوو ئەمە ئەو بەرپرسیارێتیە بوو کە من لە سەرەتای بەرنامەکەیا ئاماژەم پێکرد کە وەکو میوانەکانیشم ئاماژەیان پێکرد کە چەند کارێکی دەستەجەمعیە و چۆن هەموومان هەست بە جۆرێک لە بەرپرسیارێتی بکەین چونکە وەکو وتم دواجار منداڵان و خوێندکاران ئەمانەتن و دواڕۆژی ئەم کۆمەڵگەیەن. سوپاس بۆ میوانەکانم، سوپاس بۆ ئێوەش کە بینەرمان بوون.